ژنێک بە برینی یاقوبەوە بەعبا کاڵەوە بووە کەمەوە کە پاش چەندان دەستا و دەست دەستی لۆ چاوی و قڵی شاو بە میراتی پێم گەشت و عەبایەک شەڵاو بە بۆنی دایکانە هاڵاوی هەناسەیەکی دووکەڵین لە گیرفانەکانمەوە بەرز دەبێتەوە جانتاکەم پڕە لە ناڵە ناڵی بریندارەکان بە سینێکی گوێزەبانەوە کۆڵان و شەقامەکان تەی ئەەکەم ئەگەمە گەڕەکی قارونەکان هێواش پێدانێ با دەنگی مەستی ئێرە نەشێوێ گەڕەکی ژنەی فلیجەکان ئێمە قوربانیانی ئازادی نیشتیمانین گەڕەکی مناڵە بێ دەنگەکان بێ دەنگیمان ئاوازە بۆ ژیان گەڕەکی پیاوە پیرەکان دواوێزگە بەرە و سەیوان دەرگا غەمبارەکانی شار ئەکوتم وەک ماسیەک بەنێو ئاپۆڕاکاندا فرتەم دێ ئەمێ بچمە سەڕێی تەیبە فرۆشیارێک دێتە سەڕێم جلەکانی شابان و هەڕاج ئەکات لەولاترەوە خشڵی ژنەکەی فرعەون لەبەر پێمە گرشەی دێت و چاوم دەبا ڕێگە ئەبڕم باران ئەبارێت و عاباکەم وەک خێوەتی ئاوارەیەک دڵۆپە ئەکات جلەکانم تەڕ ئەبن و دڵم تەڕ نابێت مۆمە بێڕەونەقەکانە بینم بۆ زیکردا گیرساون ئاخر دڵێک لە ژەنگاڕەش بچێتەوە چی لێ دەمێنێتەوە بۆ نور لەو حەشاماتەدا مناڵێکی پێپەتی بیانم پێ ئەگرێت داوای پاروێکی گەرمی میهرەبانی و پەرداخێک شەربەتی ساردی عیشقم لێەکە دەستە تەزیوەکانی ئەگرم چمکە لە ڕۆحمدا ئەدڕم لەبەر دەرگای مزگەوت تێکاڕای ئەخەم لە ڕیزی پینەچی و تەسبیح فرۆشەکاندا دانیشم بە گوێی ڕێبواراندا ئەچپێنم موسڵمانینە مۆمی سەر مێزە تەڵاییەکانتان خامۆشکن تابلۆی خۆشنووسی سەر دیواری کۆمپانیا و ماڵەکانتان داگرن ئەم مناڵە لەسەر دیواری دڵتان بە خەتی کوفی ئەنووسێ وما ئەرسەلناکە إلا رحمة للعالمين بەنیگایەک دڵتاندا گیرسێنێ تا ئەگەنە بەرزەخ چ ڕۆژێکی ساردە بارانە بارێت و دڵم تەڕ نابێت چ موسیبەتێکە ڕێونکردن لە ژێرپێی ئەم حەشاماتەدا سواری ماشێنەکانە بین و نازانین بەرەو کوێ بلیتی فڕۆکە ئەبڕین و نازانین کامە غوربەت باوەشمان بۆ ئەکاتەوە لەسەر نوکی پێ بەسەر تەنافەکاندا ئەپەڕینەوە پارەکانمان ئەدەینە دەست پشیلەیەکی قاچاقچی نیشتیمان ئەدەینە دەست جەلادێک جاروبار بە چۆڕە چۆڕی عابا تەڕەکەمەوە چمکی کەوای ڕێبوارێ ئەگرم ئەپرسم چ گوزەرێک ئەچێتەوە سەر ڕێگەی تەیبە ئەپرسێ خوشکم تۆ لەکوێوە هاتووی ئەڵێم من ژنێکم بەبرینی دڵی یاقوبەوە ڕێگای تەیبە ئەگرمە بەر دێم و لەبەر دەرگاکەتە چاوەڕێتم پرسیارێکم هەیە مەولام کەسێ وەڵامێ ناڕژێتە دڵمەوە کەسێ پەنجەم بە برینێکی خوێنی بەدەر سوور ناکە لەبەر دەرگای ڕەشماڵێک هاوەستاوم یاران چون بۆ مزگەوت و گەڕانەوە من هەر لەوێم بە سەرکەوتنەوە گەڕانەوە من هەر لەوێم بە ئازاری ئوحودەوە گەڕانەوە من هەر لەوێ چاوەڕێم ڕۆشتی بۆ میعراج و گەڕایتەوە لەبەر ڕەشماڵ چاوەڕێم بە سەدای تەکبیری فەتحەوە گەڕانەوە من هەر لەوێم چاوەڕێم مەولام پرسیارێکم هەیە فانۆسێک نامەیەکی بۆ ناردم تا بە دیواری دڵما هەڵی واسم بەڵام نەمتوانی ئەمەوێت بڵێم خوددا قەلە ڕەشێک بنێرێت وانەیەکمان فێر بکات
ئەم هابی لە کوژراوەی دڵمان بشارینەوە. ئێمە چه قابیلێکین بەسەر جەستەی هابیلی برادا سەر ئەکەوین، ئێمە چ بێ شەرمین بە بەرچاوی باخەوانەوە دەست بۆ ئەو دیوی پەرژین ئەبەین. مەولام دەمەوێت حکایەتی جانتایەکت بۆ بگێڕمەوە وەک شەکر لەبەر باران توایەوە. حکایەتی ژنێکی ئاوارە خەون بۆەوە ئەبینێ بە ماچێکی پەنجەکانی قوفڵی دەرگای ماڵەکەی بترازێنێت و بووکێنی خۆی کۆکاتەوە، غوباری شەڕ لە حەوشەکەی گسک بدات. مەولام ئەمەوێت حکایەتی مناڵێکی بێدەنگت بۆ بکەم کە ناوی تۆ لە ناو سنگیا دەنگ ئەداتەوە. لەبەر دەرگای ڕەشماڵ هەر چاوەڕێم تەمی گوناه دووری نێوان من و تۆ زیاترەکات. مەولام تەمی گوناه نایەڵێت ئەم حکایەتانت بۆ بگێڕمەوە، هەر چاوەڕێم دەنگی دەهۆڵی دڵم ئەبیستم. هەنگاوەکانی ئەبوو لەهەب بە دوامەوەن، چەند دوور و نەبڕاوەی ڕێگای کۆچ بەرەو تۆ، چەند نزیکە تەیبەی ڕۆحی من.